بۆچی نەرمین خان؟ بە خۆم و بە برام ژیانمان بۆ دۆزەخ. مەجبور مامەکمان هەبوو چوینە لای ئەو. ئەو بەخێوی کردین. مامیشم زۆر زۆر شەڕانگێز بوو، شەڕ حەزی لە شەڕ و شتی وا بوو. تووشی دژمنداری بوو، زەلامەکی کوشت. خەڵکی ئاوایی پیاوە مەعقول و ئەوانە هاتن. ببوورە ئەو کوژراوە لە هۆزێکی گەورەی کوردستان بوو. چەند پیاوی مەعقول و ڕیش سپی هاتن عەلەسەس ئاوەکی بەو ئاگرەی داکەن، بەڵام ڕازی نەبوون. مەجبور دێیەکەمان بەجێ هێشت ڕۆیشتن لۆ دێیەکی تکە. ماوەکی پێچوو دیسان چەند پیاوی مەعقول و ڕیش سپی خڕبوونەوە لۆ ئەوەی سوڵحی بکەن. ئەی کرا؟ ئەجە با لۆت بگێڕمەوە. سوڵحیان کرد، مامم ڕازی بوو 100 سەرەمەر بدەنە ساحێب کوژراوەکە و لەگەڵ کچێک. مامیشم 50 سەری هەبوو. لە ناو خزم و خێرخواز و ئەوانە پەنجاکەی دیشیان لۆ تەرتیب کرد دایانێ ما کچەکە. بەدبەختی لۆ من دەرچۆزە. یەعنی تۆ لە جێی خوێندرای بەوان؟ مامۆژنم هاتە لای من گۆتی دەبی مێردی پێ بکەی. ئەمش ڕازی نەبوو. تەمەنت چەند ساڵ بوو؟ 15 ساڵ بوو. مامم هات زۆر زۆر قسەی ڕەقی کرد. قسەی ناشرنی پێ گوتمە تۆ حەیامانە بی تەمات بە کەسە کێیە لۆچێ خۆت دانایە. زۆر ناڕەحەت بووم، زۆر گریام، زۆر زۆر ناخۆش. بەداخەوە. ئەمن هێشتا منداڵ 15 ساڵ بۆنی شیری خاوم لێ دێ، دایانمە پیاوەکی 45 ساڵی. ئەی نەرمین خان پیاوەکە کێ بوو؟ برای کوژراوەکە بوو، سەرۆک هۆزێ بوو. باوەڕت هەبی ڕۆژی بووچینی لە باتی نازم بداتێ دوو شەقی لێدام. زۆر ناخۆش بوو زۆر. بەداخەوە. یەک لە خێزانەکانی هات گوتیە من ژنی یەکەمم ئەتو ژنی سێیەمی. یەعنی پێش تۆش هاوسەری کەی هەبوو؟ بەڵێ بەڵێ دوو ژنی کەی هەبوو. وتی ئەوە نەریتی هۆزەکەیە. ئەمە لێدانەکە نەریتی ئەو هۆزە بووە؟ بەڵێ دیارە. ئێمەش ئەو شەقەمان خواردێ ئەو لێدانەمان خواردێ و زۆر ئامۆژگاری کردم گوتی کچم خۆت بگونجینە لەگەڵ خەڵکە لەگەڵ ئەو هۆزەی. ژیانم زۆر زۆر بەرەو ناخۆشیە چوو. ئەم ژنەکی زۆر زۆر باش بوو، زۆر خزمەتی فەلاح بەگمە کرد.